دوایین شت دەمێ یەک خاڵ بڵێم. کاتێک کە مەسرور بارزانی وەی لێ هاتیە لە بارزان چ قەومایە، لە بارزان چ قەومایە و داکی مەسرور بارزان چی کردە؟ بڕوا بکەن ئەو خەواڵان ئەو ئەمە خەڵک هەیە لە چادەوروبەریان خەبەرمان داتێ. کاتێک بەداکی مەسرور بارزانیان گوتە ناوی جوهەیرەیە، کچی شێخ ئەحمەدیە، یەکسەر گوت تەلەفۆن لە بۆ مەسروری بکەن فەورەن بێتەوە، هەتا ئەزیەتیان زیاتر نەدایە. تەعەن من ئەو جملەم لۆ چییە؟ لە بۆ یەک شتێ جوهەیرە تو بزانە تو بەس کوڕەکەت هێلکەی لێ درا چەند پێ تێک چووی، ئەکسەر پێی دەڵێی وەرەوە. ئەزانی ئەو کوڕەی تو مێردەکەی تو سەدان و هەزاران کەسیان جەرگ دایکیان جەرگ سوتا کرد، تو بەس هێلکەی لێ درا. بەس ئەوانە بە تەعزیب، بە دەستدرێژی، بە گولە، بە زیندە بەچاڵ، بە ئەشکەنجە و لە زیندانەکانیان بە سەدان کردیە. هەر لە مەلا مستەفای دەکا ئەوە یانی باوکی هاوسەرەکەت ئەزانی لە ڕایەت و لە ئاکری ئەوانەتیان لەو خەڵکە کردی، کە تو بەس هێلکە بە سیارەی کوڕەکەت کردیە، زیڕەت کردی و فەورەن بە مەسرور بڵێن بێتەوە فەورەن. بڕوا بکە هاوڕێیان یەکسەر داوای کردیە بە مەسرور بڵێن فەورەن بێتەوە. زۆر پێ تێکچوونە مەسعود و کوڕەکانی، یەکجار بە حادیسە تێکچوونە، هەست پێ دەکەن تەواو، چکە ئەو جارێ بستنەوە لەوە زیاتر دەڕوا و ئەوەی ئەوان تەسەوریان نەکرد ڕوویدا و ئێستا هەر شتێکەکەی دەکەنەوە دەگەڕێت و سەر خۆیان. بەس دڵنیام ئەوە نابن. تاکە شتیان ئەوەیە سیاسەتیان بگۆڕن بەرامبەر خەڵک، سیاسەتیان بگۆڕن لە قازانجی خۆیاندا هەیە. هەموو زۆر لە دیکتاتۆر و ئەوەکان کە ئالوگۆڕ لە سیاسەتیانی خۆ کاکە ئەمە کێشەی شخصیمان لەگە کەستان نییە. یعنی ئەگەر ئالوگۆر لە عقلیا خۆیان کە سەرباری ئەو هەموو دزیە، سەرباری ئەو هەموو تاوانە، یعنی هێشتان دەکرێت ئەو تووڕەیە ئەو هێوربوونەوە بکرێت. بەڵام ئەگە هەر بگرن و بکوژن بێگومان دەشبینن ئایندەیان نە لە هەرچی بکەن، نە لە سەدامی بەهێزترن، نە لە شای ئێران بەهێزترن، نە لە هەموو دیکتاتۆریەتەی بەهێزترن. بۆیە ماڵی بارزانی یەکجار شۆک دایگرتینە بۆ زانیاریتان. پەسەوە هەستیان هەست بە خۆ دەکەن وەکو برە شۆڕش ناڕەزایەتی دوسێ شەقاوی کە هاتە پێش ئەگەر و ئەوە کاریگەری زۆر کردیە لەسەر خەڵک لە کوردستان لە هەموو شار و شارۆچکەیەک. چونکە ئەم ئێستا لە سەردەمێک دەژین، ئێستا من قسە دەکەم لە ناو بارزان جیان لەمەیە، نەک یەک و دوو، نەک هەر پیاوەکانیان، ژنەکانیان، بۆ زانیاریتان بنەماڵەی بارزانی جیان لێمانە ئەو قسانە دەکەین. سەردەمەکە تۆ زەریدە و بارەگای حزبی ناکەیەوە، بەس بە هەوای ئەوە دەنگی ئێمە دەگاتە کنەوە، دەگاتە کنەما. هەموو شار و شارۆچکەیەک ئێستا لە هەموو دنیاە گوێ لە ئێمەمانان ڕادەگیرێ، یعنی نەکەر قادر نادر، هەر هەمووتان بڕۆ بەشەیە لە پەیجەکانتان ببینن پێتان دەڵێ ئیمن 78% خەڵکی کوردستانە گوێم لێ ڕادەگرن، 22% ئەوروپایە بۆ زانیاریتان، 78% لە کوردستانە، 30% هەولێرە. بەنمونە ئا پێت دەرێ کەرکوک چەندە، ئەوە چەندە، هەمووی تێدایە. بەچ ئەو بایک ئەوەی ئابلۆقە دەدەی 50 پەیج ئەوەتان لێ قەپات کردن هەر هەماشتا. بەرحاڵ ماڵی بارزانی شۆک دایگرتینە بەوەی لەندەن، بڕوا بکەن. یعنی ئەوەش دەڵێم لۆ تەلمیح نییە، یان لە بۆ ورە بەرزکردنەوە نییە. هەست پێ دەکەن ڕوخانیان نزیکە، هەست پێ دەکەن تەوق کراینە زیاتر. چی دەکەن؟ چی دەکەن؟ ئەوان مادام لە باڵادەستی بندەی بێنە ئەوروپا، ئەوە نقاش تێدا نییە کە دێنە ئەوروپا ئەگەر لەو سەسە و سیاسەتی خۆیان بەردەوام بن ڕووبەڕووی ئەو تووڕەیانە لە زۆربەی وڵاتەکان کە دەبن، بە تایبەتی هەندە وڵاتێ ئەمریکا، بەریتانیا، برۆکسلا، ئەوانە وڵاتی گرنگن، ناتوانن لێی ئەوە بن. ئێ بە باشە ئەو تووڕەیە هەیە و خەڵک لە مەودوا بە قیتار و بە پاس و وەکو هەڤاڵانی قەندیل، جەماعەتی قەندیل، من کە ناتوانم ناوەکەت کە برم ڕشکاتم لێ دەکەن، بڕوا بکەن. یعنی خەڵک بە پاس و قتار دی. ئەمە چەند جار خۆپیشاندانمان کردیە بە تەیارە چوینەوە 25 مانگش دەچینە ئەڵمانیا لە بۆ سکاڵا تۆمار، لە بۆی دادگایکردن کۆمەڵێک پارتی دەچین. یعنی ئەوم 5-6 جارە بچمە ئەوە دەچینە چالاکیەکان. یعنی ئەگەر ئەوە نەبی بۆ بێ ئەو سەردەم ڕۆی کە بتوانن لە کوردستان بە کەیف خۆتان بکەن، بێنە ئەوروپاش لە کافتریەکان دابنیشن، یان ئەوتە مەسوولەکان بە ئیسراعەت بتانگر ئەوگرن. بە دزیش ئاشکرا دەکرێت لە بەرەوەی دنیای ئێستاکە دیگیتاڵە وە زائیدەن لە چاردەوروبەری خۆیان پێمان دەڵێن دێنە دەرێ، دێنە دەرێ. بڕوا بکەن هەرچ زانیاریەکان ئەوە بوو. خەڵکی بارزانیش نەک هەولێر و سلێمانی و دهۆک و ئەوە بڕوا بکەن. جەژن بووە لە چاوی خەڵک. بڕوا بکەن من لە هەولێر ئاگام لێیە لە زۆربەی شوێنە گشتیەکان خەڵک بەس ئەو ڤیدیۆیانەی تەمەشا کردیە و دڵی خۆش بووە و زەردەخەنە خەتە سەلێوان. چەند کەس بەمەیان دەگوت بە بێ ئەوەی جەژن دا چەند ڕۆژێک بەر لەوەی جەژن بی لای مە بووە جەژن، یعنی ئەوەندە دڵیان پێ خۆش بووە. لۆ؟ لەبەرئەوەی هەستیان پێکرد سزایەکی ئەو بەرپرسانە درا، نەک ئەوە سزای مەسرور. هاوڕێ من دەمێ ئەوە بزانن، یعنی ئەوە ڕاستە بە مەسرور کرد، بەس ئەوە ڕسالەیە لە بۆ گچکە و گەورەی بەرپرسەکان و ئەو برا گەنجانەی لەندەنیش، ئەو دەنگە تێکۆشەرانە. من دڵنیام کێشەکەیان شخصی نییە لەگە مەسرور، کێشەکەیان سیستەمە، کێشەکەیان ئەو عقلیە و ئەو ئڕهابەیە و ئەو تاڵانی و دزیە دەیانەوێت سنوورێک دابنێن. بۆیە هەموو خەڵکی کوردستان ڕۆژی 24 خۆشی بووە، وەکو جەشن مامەڵەیان کردیە. من بۆ خۆشم بەڕاستی ئەو ڕۆژ یەکێک لە ڕۆژە خۆشەکانی ژیانمە، نەک لەوەی لە مەسرور درا، لەوەی کە هەست پێ دەکەی یعنی نەوەیەک پێڕاگەیە دیفاع لە خۆی دەکا. دوو خەباتی هەمومان سایل بوو، پێشە مەجموعەک بوون، ئێستا بووە سەدان. ئایوا زۆر لە ئێمە بوێرترن. ئەمن شایەدی دەدەم ئەو دەنگانەی لەندەن زۆر لە ئێمە بوێر و قارەمانترن، ئەگەرچی ئەمە پێشتر ئەو شتانەمان کردی، بەڵام بەڕاستی یعنی بەس بیرکەنەوە ئەو ستافە لە سیارەیان بینابا خوارە چیان لێ دەکرد. یعنی بە جدی هەموو مەسوولەکان دەبێ بزانن، بە دووری مەزانن لەسەر شەقامەکان بتانگرن، بەس بە پێلەقەی بتانکوژن، بەس بە پێلەقەی ئەوها ئەوە بکەن. تووڕەیەکە ئەوەندە گەورەیە. من دەزانم کەستان ئامادە نینە کورسەکەی بەجبێن، کەستان ئامادە نینە دەفتەرێک دۆلار بگەڕێنەوە لە ئەو میلەتەی زۆر زار باز دەگرێ پارە بگەڕێتەوە و نازام چی. من دڵنیام لەوە، بەڵام بەلای کەم لێرە ڕای بگرن. ئەگەر ڕای نەگرن دڵنیابن لە کۆڵانەکانی ئەوروپا دەکەونە بن پێلەقەی منداڵانی کورد، گە ئەو گەنجانەی کورد ئەوە دەبینن. هەموو پاسەوانەکانی نەک هەموو هێز و تواناکانی ئەوروپا کوردستان و ئرهاب و گرتن و کوشتنەکانتان لە ئەوروپا بەتاڵ بوو، بەڵکو هێزی ئەمنی ئەوروپیش نەیانتوانی پاسەوانی بتان پارێزن ئەوە بن.